بەرزڕاگرتنی بەها و شکۆی زانست و ئەکادیمیانی زانکۆ و پەیمانگەکان. دووەم، داکۆکیکردن لە بارودۆخی ژیان و گوزەران و سەرجەم مافە پیشەیی و ئەکادیمی و کۆمەڵایەتیە ڕەوا و یاساییەکانی ئەکادیمیانی زانکۆ و پەیمانگەکان. سێیەم، بێلایەنیی ناوەندەکانی خوێندنی باڵا لە هەر دەستێوەردان و فشارێکی نازانستی، نادیموکراسی کە پێچەوانە بێت لەگەڵ یاسا و ڕێنماییەکانی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و بەهای دیموکراسی و مافی مرۆڤ لە نێوەندەکانی زانکۆ و پەیمانگەکان. بەڵێ تەبعەن ئەم ئەم خەباتە مەدەنیەی دەستمان پێکردووە ئەنواع و ئەشکاڵ ڕێگە چارە هەیە بۆ ئەوەی کە خەباتە مەدەنەکەمان شتێکی وا بدۆزینەوە کە تەئسیرمان هەبێت لەسەر دەسەڵات ئەو ڕێگەی پار کردمان ڕێگەیەک بوو تەئسیری خۆی هەبوو بەڵام لەوانەیە ئیمساڵ میکانیزمێکی بەقوەتر بدۆزینەوە بۆ ئەوەی کە تەئسیرێکی بەهێزمان هەبێت لەسەر حکومەت ئێمە ئێستا خەریکی تاوتوێکردنی ئەو ئارا و بیروبۆچوونانەین کە لەگەڵ مامۆستایانی ترا بۆ ئەوەی دەوڵەمەندی ئەو ئارا و بۆچوونانەی خۆمان بکەین بۆ فشار خستنە سەر دەسەڵات. بایکۆت ئەمساڵیش بەردەوام ئەبێت یاخود چیتر ئەتوانن بکەن جگە لە بایکۆت؟ وەڵایی جارێ ئێستا ئێمە خەریکی مناقەشەی ئەوەین تاوتوێی ئەوە ئەکەین باوەڕ ناکەم قەراری بایکۆت بدەین ئێمە بەتەماین پرەنسیپێکی بەقوەتر بدۆزینەوە بۆ فشار خستنە سەر دەسەڵات بە گوڕوتینێکی بەهێزەوە ئێمە بەتەماین لە ناو زانکۆکانەوە دەست پێ بکەین فشار خستنە سەر دەسەڵات لە ناو زانکۆکانەوە دەست پێ بکەینەوە ئیشەڵا.